من سروك وزيرانم پرسی بە ئەمەلەوە هاتوویت ئەساسێک دانراوە بۆ ئەوەی کە بگەنە نەتیجە لەگەڵ عێراق یا بەبێ ئەمەل هاتوویت و ئەمە وەکو بڵێین لێکترازانە وتی بە ئەمەلەوە هاتووم و ئومێدەکەم بگەینە ئەنجام بەشێکی ڕاستە مەسەلەی قانونی و کێشەی نەوتە کە ئێستا لیژنەی دارایی لەگەڵ کۆمپانیای سۆمۆ گفتوگۆیەوەمانە کرد کە ئەو 400 هزار بەرمیلەی نەوتی هەرێمیەوە چەندیتان لەبەردەستە چۆن بەکاری دێن بۆ بەکاری ناهێنن یا گرفتەکان لەکوێن باسیان لەوە کرد لەم دوو ڕۆژەی ڕابردووە بە ئەم ڕۆژەوە هەندێک هەنگاو نراوە بۆ ئەوەی کە گرفتی نەوت و پێدانی نەوت چارەسەر بکرێ و بەشێکی تریشی سیاسیە سیاسیەکەی ئەوەیە ڕەنگە وڵاتانی ئیقلیمیش کاریگەریان هەبێ لەسەرەوە ئومێدەکەم بەشێک بڕێوێتەوە چونکە بەڕاستی خەڵکی هەرێمی کوردستان موچەی مانگی شەشی وەرگرتووە کە چەند ڕۆژێکی تر لە عێراق موچەی مانگی نۆ دابەشەکرێ خەڵکی کوردستان چیتر تەواو لە توانا و لە تینیان نەماوە بۆی ئومێدەکەم ئەم شاندەی کە حکوومەت بە تەواوی هاتوون بگەنە ئەنجامی کۆتایی لە هەفتەی ئایندە بە شەبوجێ هەرێمی کوردستان بێت و ئەم گرفتەی کە ئێستا هەیە بەشێکی پەیوەندی بە نەوتەوەیە بەرەو چارەسەرێک کە بڕۆین ئەمڕۆ سۆمۆ باسی لەوە کرد تا بیستی دە دەتوانن زەمانەتیەوە بکەن هەر 400 هزار بەرمیلەکەی هەرێمی کوردستان کە ڕۆژانە دەبێ تەسلیمی بکا لە بەرامبەر بەشە بودجە بێ لە ناوخۆی عێراقا بەکاری بێنن بەداخەوە ئەو ئینفاقی فیعلیە لە ڕاستیە نەدەبوو وابێ چونکە قانونی موازەنار بۆ خۆی تەقدیریە تەخمینیە یعنی بۆ نمونە لە شەش مانگی ڕابردووە ئێستا بە پێی تەقریری سۆمۆ عێراق نەوتی بە 78 دۆلار فرۆشتووە بە معدل بەڵام لە موازەنە 70 دانراوە عێراق بۆی نییە یەکسەر 78ەکە بەکاربێنێت بۆ لەبەرەوەی لە قانونی موازەنە بە تەخمینی 70 دانراوە یعنی چی تۆ دێیت قانونی موازەنە خۆی تەخمینیە بە فیعلی مامەڵە لەگەڵ هەرێمەکەی ئەمە بەشێکی ئەو دابڕانی دە ساڵەی هەرێمە لە بەغدا کە زۆر شت تێپەڕیوە و کاری پێکراوە و هەرێم لە ژێر سایەیان نەبووە پابەند نەبووە یەکێک لەوانە قانونی ئیدارەی مالی و دەینی عامە کە لە 2019 کاتێک دەرکرا قانونەکە هەرێم گاڵتەی لێهات پێی وابوو عێراق قەت ناتوانێت ئەو قانونە بەسەر هەرێم ئاجێبەجێ بکا کە ئەڵێت هەموو داهاتەکان ئیتیحادین دەگەڕێنەوە بۆ حکوومەتی ئیتیحادی جگە لە 150 گومرک دەدرێتەوە بە پارێزگاکە هەرێم وا بیری کرد بۆ ئەم ساڵیش کە هەموو داهاتەکان ئەدرێتەوە بە هەرێم جگە لە گومرک کە 150 ئەدرێتەوە بە عێراق ئێستا بەعکسەوە بەس لە 150 گومرک ئەدرێتەوە بە هەرێم بۆیە ئەمانە بۆ هەرێم لە ڕابردووە جیاواز بووە و پێی وابوو قەت لە یاسای بوجا ئەمە بەسەر هەرێمە جێبەجێ ناکرێت وەکو چۆن لە ڕابردووە 250 هزار بەرمیل داواکرا بوو لە هەرێم هەموو داهاتی ناوخۆش بۆ خۆی ئێستا 400 هەزاریشە هەموو داهاتی نانەوتیش دەبێ حساب کرێت لەسەر هەرێم و لێی ببڕێ بەڵام هێشتا گرفتەکە چارەسەر نەبووە بەو جۆرەش بۆ چونکە هەرێم لە لاوازیە هاتۆتەوە بەغا لە زعفە هاتۆتەوە بەغدا نەوتیشی لەدەست دەرهێنراوە ئەم جا هاتۆتە ناو قانونێکەوە کە لە بەرژەوەندی عێراق زیاتر تێپەڕیوە لە کاتێکە ئەو قانونی موازەنە ئێمە یەکگرتوونەوەی نوێ دەنگمان پێ نەداوە ئێمە دەنگمان بە قانونی موازەنە نەدا چونکە تێبینی تەواومان لەسەر هەموویە بوو گلەیمان هەیە کە یەکێتی و پارتی دەنگیان پێداوە و بە ئیتفاقتیان پەڕانوە ئەوە نەتیجەکەیەتی من ئومێدەکەم ئەو ئاستەنگانەی هەیە ئەو ئاستەنگانەی هەیە چونکە لەگەڵ هەر لایەنێکی حکوومەت دانیشی ئەڵێ ئێمە جیهەی تەنفیزین جیهە سیاسیەکە لە پشتەوە تەحکومەکە لە عێراق یاسا هەیە محکمە هەیە هەموو شت هەیە بەڵام کاریگەری سیاسی و ئیعازی سیاسی ئەمانە ڕۆڵی خۆی هەیە و دەوری خۆی هەیە بەیانی ئەبینی ئیعازە سیاسیەکە بگۆڕێ هەموو شت وەک خۆی جێبەجێکرێت تا و ئیعازە سیاسیە نەگۆڕێ هیچ شتێک وەک خۆی لێ نایێتەوە هەرچەندە هەندێک لەوانەی لە بەغدان چ لە شیعە چ لە سونە بەو عەقلیەتە تەعامولەکەن کە دە ساڵە هەرێم تەمەڕودی کردووە لە عێراق ئێستا تۆڵەی لێ بکەینەوە بۆی لە کۆبوونەوەکانی لیژنەکان لە ناو پەرلەمان هەستی پێیەکەی بەشێک لەوانە بە ڕوحی ئینتیقام مامەلە لەگەڵ تۆوەکەن
هيتش بيروانا بينه.